خاڵی کۆتایی بەڕێزان، ئازارشکێنی سێیەم و کۆتایی ئەوەیە بزانە دنیا کۆتایی پێ دێ. هەر ناڕەحەتیەکت هەیە، ئاژاوەی خێزانیت هەیە، هەژاریت هەیە، نەخۆشیت هەیە، ناڕەحەتیت هەیە، ستەمت لێ کراوە، کاکە دنیا کۆتایی پێ دێ، قیامەتێکمان لە پێشە. ئەم دنیایە خەڵک هەوڵی ئەوە دەدا نازناوێک بەکار بێنێ، ئەو بڵێن کاک دکتۆر، خاتوو دکتۆر، ئەندازیار، پڕۆفیسۆر، جەنابی حاکم، جەنابی مامۆستا، مامۆستای ئایینی و مەلا، نووسەر، سیاسەتمەدار، ها ئەمانە دەڵێن، ئەمانە هەر یەکە نازناوێکی گەورەی هەیە، سیاسەتمەداری گەورە، نووسەری گەورە، مامۆستای گەورە، سەرمایەداری فڵان کەس، سەرمایەداری ئەوە ناوێکی بەناوبانگە، خاوەنی گرووپی کۆمپانیاکانی فڵان، بەڵام بەڕێزان دیققەت بدەن کاتێک کە ئینسان دەمرێ، کاتێک کە ئینسان دەمرێ و هەموومان لە دەوری مردوو کۆبووینەوە لە مزگەوتا کە دەیشۆن و بەرەو گۆڕستانی دەبەن، یەک کەس ناڵێ ئەرێ جەنابی حاکم فڵان کەس، دکتۆر فڵان کەس، موهەندیس فڵان کەس، نووسەر فڵان کەس، مامۆستا مەلا فڵان کەس، ئوستازی جامیعە فڵان کەس، سەرمایەدار فڵان کەس، نەوەڵا ئەڵێن ئەرێ جەنازەکە لە کوێیە؟ بڕواتان هەبێ کەس ناوەکەشی ناڵێ. هەر ناڵێن فاتیح لە کوێیە، ناڵێن محەمەد لە کوێیە، ئەڵێن جەنازەکەی لە کوێیە؟ ئەرێ جەنازەکە کوا؟ هەمووی ڕۆی، هەمووی ڕۆی، وەکو تۆ سفر بۆوە کە هیچ ناونیشانێکت نییە. کاکە گیان قیامەت هەیە، بەڵام لە قیامەتا چ نازناوێک هەیە، الصائمون، القائمون، القانتون، المتصدقون، الراکعون، الساجدون، الذاکرون، کاکە وەرە لەو قایمەیە خۆت تۆمار کە. بزانە تۆ بەهۆی قیام اللەیلەوە بووی بە ئەهلی شەونوێژ، بە دەمی زیکر کە زیکرت دایمە کردووە بووی بە زاکر، بەوەی کە ڕۆژی سوننەتت زۆر بووە، بەوەی بەخشندە بووی بوویە ئەهلی المتصدقون، بوویە الصائمون، بوویە القائمون، بوویە الساجدون، ئەوەندە سوجدەت بردووە نوێژت نەفەوتاوە نێوچاوانت بە بەرماڵەوە بووە. کاکە ئەمانە ناونیشانن، ئەمانە ناونیشانی قیامەتن کە پێی بانگ دەکرێی، لە قیامەتا کەس ناڵێ کاک دکتۆر فڵان کەس، کاک حاکم فڵان کەس، کاک دەرەجەدار فڵان کەس، کاک لیوا فڵان کەس، نە بەخوا بەو ناونیشانانە بانگ دەکرێی. دونیا بەڕێزان هەموومان بەجێی دێڵین. شێخ عەلی تەنتاوی ئەڵێ لە فڕۆکەخانەی بەیروت بووم. شێخ عەلی تەنتاوی یەکێکە لە دادوەرەکان، لە نووسەرە بەناوبانگەکانی جیهانی ئیسلام، زۆر بەسەرهات و شتی عەجیب و خۆشی هەیە. زۆر پیاوێکی ورد بووە و بە جوانی سەیری ژیانی دنیا و قیامەتی کردووە. ئەڵێ لە فڕۆکەخانەی بەیروت بووم، سەفەرم هەبوو. ئەڵێ کاتێک کە دانیشتبووین لە کافتریاکەدا، یەکێ چای لەبەردا بوو، یەکێ قاوەی لەبەردەما بوو، یەکێ نانی داوا کردبوو، یەکێ چەرەساتی دەخوارد، یەکێ پسکیت و ساردی دەخوارد، هەر یەکە خەریکی خواردنی شتێک بوو. کاتێ لە مکەبەرەکەوە بانگ دەکرا، سەرنشینانی وڵاتی فەڕەنسا، ئەوانەی سەردانی پاریس دەکەن با بێن. سەیرم کرد کۆمەڵە خەڵک ڕۆیشتن. چایەکەی نیوە خواردبۆوە کە ناوەکەی کە خوێندرایەوە چایەکەی بەجێهێشت، قاوەکەی بەجێهێشت، پسکیت و ساردەکەی بەجێهێشت، نانەکە دوو کوتی لێ خواردبوو لە گۆشتەکەو بەجێی هێشت. ئەوانەی گەشتی ئێرانیان هەیە ئەوانە ڕۆیشتن، ئەوانەی گەشتی عێراقیان هەیە جەماعەتێش کە ڕۆیشتن. ئەڵێ وەختێکم زانی قاعە چۆڵ بوو، هەموو مێزەکان چۆڵ بوون، هەموو خواردنەکان لەوێ بەجێ ماون. یەکسەر بیرم کردەوە ئا ئەوەش چارەنووسی ئێمەیە. وەڵڵاهی هەر هەموومان ڕۆژێک ئاوا مێزی ژیان بەجێ دێڵین. کە ناوەکەمان خوێندرایەوە، خەڵک هەبووە دەستی بۆ کەوچکی خواردنەکە بردووە بۆ لای دەمی، فریا نەکەوت بیبا بۆ دەمی، ناوەکەی خوێندرایەوە، مەلەکولمەوت گەیشتە سەری، کەوچکەکە لە دەستت دەکەوێتە خوارەوە. هەیە ویستوویەتی قسە بکا دەستی ئاوا لێ کردووە لەو کاتەیا جەڵدە لێی داوە. مەلەکولمەوت وا لە لات حازرە. ناوەکەت خوێندرایەوە. ئەڵێ دیقەتم دا بەس ئەو خەڵکە کە دەڕوا بەرەو فڕۆکەکە، بەرەو گەشتی و شوێنی تایبەتی خۆی کە سەفەری بۆ دەکا یەک شتی لەگەڵ خۆی برد بەس جانتاکەی. کەل و پەلەکەی لە جانتاکەیا ئامادەیە بەس ئەوەی برد. ئیتر هەموو شتەکانی تر بەجێ مان. بیرم کردەوە وەڵڵاهی ئێمەش لە دنیا داواین. ئەو وەختەی کە نادیارە و لە کتوپڕا ناومان خوێندرایەوە گەشتەکەی قیامەتت دەست پێ دەکا بەس جانتای کردەوەکانت دەبەی. خۆش بە حاڵی ئەوەی جانتاکەی پێش وەخت حازر کردووە، پڕی کردووە، پاسپۆرتەکە ئامادەیە، کەلوپەلەکانت ئامادەن، جلوبەرگت ئامادەیە، چاکەکانت تێکردوون. هیچ کەلوپەلێکی مادی ناڕوا بۆ قەبر، بەڵام جانتای کردەوەکانمان دەڕوا. جا ئەو جانتایە گەر پڕ بێ لە باشە، لە خۆشی، لە خۆشەویستی، لە دڵی پاک، لە عیبادەتی خوا، بەڕاستی شتێکی باشە. بۆیە ئازارشکێنی سێیەم و کۆتایی ئەوەیە، هەر وەختێ ناڕەحەتیت هەبوو، هەر ئەم دنیایە مەبینە. گرینگ ئەوەیە لای خوات ئاوەدان بێ، گرینگ ئەوەیە شوێنت بەهەشت بێ، وەڵڵاهی یەکسەر فەرەحی بە دڵتا دێ. خوایە گیان ئەم چەند ڕۆژ و ساتە کورتەی دنیا هەر کۆتایی پێ دێ. مادام قیامەت هەیە، مادام بەهەشتی نەبڕاوە هەیە کە شوێنی حەسانەوەی هەتا هەتاییە، یا اللە ڕووم لە تۆیە قیامەتم ئاوەدان دەکەم، ئەم ناڕەحەتیەی دونیاش ئومێدەوارم ئەجری بەهەشتم بێ کەفارەتی گوناحم بێ. خوای پەروەردگار لە هەموو گرفتەکان ڕزگارمان کە، بە کلیلی ڕەحمەتی خۆی دەرگای هەموو خۆشیەکانمان لێ بکاتەوە.